لەگەڵا ئەمڕۆ بزانین بۆ ئەمڕۆ شێف ڕەوە شێف چۆنی؟ شێف چۆنی بەیانیتان ئەحواڵت باش. بەیانی باش. بەیانی باست چۆنی تۆ؟ ئەحواڵە. دووبارە بەخێر بیتەوە دەمێکە سەلامەت. نەمان بینیوی چەندێکە خێر. نەمان یەک بینی هەفتەیە. نا. یەک هەفتە ئێمە یەک هەفتەی پێشوو من نەهاتووم بەس. ئا، نە دوو بەر من و هەفتەیە نانە بەر نەکەوتووی ئا. وەڵا نزیکەی سێ هەفتە ئەبێ. زۆر وا زیاترە وەڵا من ئینجا ئەکرێ بڵێم مانگێکە من تۆم نەبینی. ئەتوانین وای لێ بکەین هەموو هەفتەیە ئێوە بن جومعان. نا ئێمە من و یا لانە بۆ لە یوتیوب زوو زوو سەیری شتەکان دەکەینەوە یا بۆیە ئاوا. سێشەمەیە زیاد بکەین. نا لە یوتیوب سەیری شتەکان دەکەینەوە وازانین هەر ئاوایە ژینە زۆر دەمێکە نەمان بینی ئاخر. من پێش جەژن زیاتر. لە پێش جەژنەوە نەمان بینیەوە ها. بەس جومعەی پێش جەژن ئێه یاخوا بەخێر بێیتەوە یاخوا شێف. سەلامەت بن. ئێه. بەخێر بێیتەوە. زۆر سپاس. بیرتەکردین شێف. ئا چۆن حەتمەن. ئێه. دەی باشە ئێه ئەمڕۆ. نەشە نووسی خواردنەکەو چی قەیناکە بە خۆمان وتمان تۆ پرسین. بۆستە تخوا پێی مەڵێ ئاری ئەگەر تۆ ئا ئەمانە لەبەر دەستا بێت چی دروستەکەی شێف هەر ئەو خۆشترین ناوەڕاستە. خواردن دروستە. جا چی دەیەڵا ناکەی یەک چی دنیا ئەکەی چی بە یەک چی؟ دنیا شتەکە. ئەکەی چی بە ئەکەم؟ چی؟ ئا. ئاها سنگەی یێنین سنگەکە ئێ. تۆزێ وردی وردیەکەم ورد ورد ئێ. باشە پەتاتەکەش ئەو ورد ورد دەکەم لەگەڵیا ئەو پیازەش ورد ورد دەکەم لەگەڵیا ئەو پیازە لیمۆکەش تازەیە. تۆ تازەشە دوای باسی ئەمە پیازەکە ئەکەین تخوا بۆستە. پیازی درێژە کاک نیهاد نەخێر دەتە ئەو بۆ بۆ وادە ئاری بە گیان. تایبەتی پەلەم ئا مەکە. ئا جارێ ئێ پەلەم مەکە ئیشەکەمان باسی بەتاڵ. پیاز ئێوە مەکە. تەداخولی ئیشەکەی من مەکەم بزانم تۆ چی بەس دروست دەکەم. دەستکاری و تەواو. پیازە مەکە قەی دەستکاری پیازە ناکەم باسی شی مەکە. لیمۆکەش هەر بە تێکڵەوە ورد وردی بچووک بچووکەکەم ئێ. هەرچی بەهاراتێ لەم سەر هەتا ئەو سەر تۆزێکی تێکەم بەس ئەو دوو شتەی تێ ناکەم پەنیر و هینەکە و ئەگەر حەزی شتەکەی ئەمە ئەمە دەنکەکەم کەرەیە و ئەوەشیان کرێمە. ئێ هیچی تێ ناکەم لەوان ئەوە سووریەکەمەوە و خواردنێکی زۆر خۆ ئا وەڵا زەنجەبیلیشی تێکەم خۆش بە پاودەریش لێیەتی. بە پاودەریش لێیەتی ئێ ناخۆش دەرەچێ؟ نەوەڵا خۆش. تاقیکەنەوە بینەرانی دەست خۆشەویست خۆش. بزانن چەند خواردنێکی خۆشە. باش ئەی شێف تۆ ئەمانەو هێناوە تۆ بەنیازی چی وەڵای دروست ئەمڕۆ ستێکی مریشکەکەین بە سۆسی لیمۆ. ئەی کە خۆشە ڕێک ئەوە هیوایەتەکەی منە شێف. بەڵێ دەست خۆش. زانا خان زیاتر حەزی لێیەتی. یانی تازە نەمە دروستمان نەکرد جاری تر لە بەرنامە نا شتی وایە بە ئەمە سۆسی نەوەڵا. لیمۆ نەمان باشە کردووە ئێ ئێ. کردوومانە بە بە سۆسی قارچک. تر و بە شێوەیەکی تر قارچک و وا کردوومانە بوو. بەڵێ. سنمان پێویستە. باشە. بەهارات، خوێ، بیبەری ڕەش. بەهاراتەکان چی و چین؟ خوێ، بیبەری ڕەش، پاپریکای شیرین، زەنجەبیل، بەهاراتی مریشک لەگەڵ پیاز لەگەڵ بریانی، بەهاراتی بریانی. بریانی زەرد. بەڵێ بریانی زەرد. ئەمەش نەبێت تۆ ئەتوانی خوێ بیبەری ڕەش بەکاربێنی. باش. ئەمەش نەبوو ئەتوانی بی لە عەسارە لەگەڵ تەماتە و پیازە. زەیت. ئەم دوو سێ شتە بی لە عەسارە. ئیتر خەڵتەکان زۆرن. باشە. سۆسی لیمۆمان پێویستە بێ لەگەڵ پەتاتەی کوڵاوە. سۆسی لیمۆکە چۆن چۆنایی سۆسی لیمۆکە پێویستمان بە پیازە. ئینجا ئەم چی بووە دەسەمان ئەم پیازە بۆ نەتانێ دەستی لێم ترسام ها. شێف ئەم پیازە چ جیاوازیەکی لەگەڵ پیازی سوور و پیازی سپیە؟ ئێستا بۆ نمونە جیاوازی کاک نیهاد و کاک ڕێناس جیاوازی زۆرە زۆر زۆرە وای وایە ئەمە شیرینترە ئەمەش لەبەر ئەمە شیرینترە ئەمە ئەمە تۆ بۆستە شێف ئەمە شیرینترە ئاری بۆستە ئەتوانی چوار جیاوازی نێوان کاک نیاد و کاک ڕێناسمان پێ بڵێ؟ واز بەمە بە شەرماز دەی کورە جیاوازەکان ئەوەنە زۆر پێی ناشبێت. چوار من ئەڵێم چوار. ئێستا من کاک نیادم ئەوەنە خۆشە ئەمڕۆ بە خاتری ئەم پیازێکی جیاوازم بۆ هێناوە. ئەمە یاعی پیازی ڕێناس نایە خۆش ڕقە لە نایە؟ ڕێناسە. ئەم دەقەی کاک نیاد. خوا ڕاستەکی ئەو خوا نانە نانە ڕێناسیان گوێ لێیە. ئەمڕۆ لە خوانە. ئەم دەقەیە پێویستە کاک نیهاد بێ. ڕاست. ئەم دوو سەعاتە. ڕاست وایە. ئەمە شاڵۆتە. ئێ. پیازی شاڵۆتی ناوە کاک نیهاد. کورە کوڕە پیازی پیازی یاپراخە. یاپراخە. شاڵۆت چییە؟ ئاخە من ئەوە نەزانم ناو زانستەکەی. پیازی یاپراخ من ئەڵێم توندترە لە ناو پیازەکانی وەڵا تر. شیرینترە. ئەمە شیرینترە؟ بەڵێ. ئەرێ بینەرانی خۆشەویست ئەمە زیاتر- شیرینترە ئەم پیازە من تا ئێستا بە توند تێگەیشتووم ئەم پیازە. من بە شیرین توند نا یانی تۆزێک هەستەکەم تیژ بێ. تیژتر بێ تامەکەی وا وەڵای نییە؟ من بە شیرین ئەمە بەڵێ. کورە پیازی گەورەی سپی شیرینە. ئەمە شیرینترە ئەمە بۆ زەڵاتە زۆر خۆشە. خۆ ئەڵێن ئەمە غێنە ناو تا خواردنەوە زیاتر ئەمە تامەگرێ وەکو لە پیازەکانی تر. ئەم تەداخولی ئەم بڵێن مەوزوعە چی؟ ناکەم. ئەدە تۆ تەداخول کە دەی وایە من تەداخولی غەڵەت تێگەیشتووم. دەی. وەڵای نازانم. هەستەکەم خوا فەرقیان تۆش نییە زۆر. کاکە من لای من ئەمە وەڵای شیرینترە. ئەزانین بۆ یەک ئەمە دەقە پیاز با ئەمە ڕاپرسیی کەین. کاک نیاد ئەمە چ جۆرە پیازێکە؟ پیازی دۆڵمەیە کاک ئەڵێ. نیاد چ ڕەنگێکە؟ چی چی بیا ئەوە ئەوە پرتەقاڵیە. شارستۆن ئەوەی کە باسیان نەکرد تۆز بێن واز لە پیازی ئەمە چ ڕەنگێکە؟ ئەو پیازیە ها؟ ڕەنگی پیازیە. ئانی هەر دەنگی نەما نەوەڵا نیهاد. وابزان بردیان لە دەنگم خسووە. ماوە. وەڵا ئافەرین شێف وای لە نیهاد کرد لە قسەی خست. باشە. وەڵا ئافەرین شێف. باشە دەی پیازی شالستۆن چی؟ شالۆت. شالۆت. کاکە پیاز. پیازی یاپراخ. پیازی پیاز دۆڵمە. پیاز تەواو پیاز. دەی. بۆ سۆسەکەی پێویستمان بە پیازە بە سیر بە لیمۆی fresh لەگەڵ توێکڵی لیمۆکە خۆی و کەمێک کرێمە. چی هەبێت خەردەلیشی تیا بێ خۆشتر دەرەچێت نەشبێ زۆر ئاسایی. باش ئێ ئێستا چ کامیان دروستەکەی یەکەم جار؟ تاوان مریشکەکە حازرەکەی. مریشکەکە. بۆی تام بگرێ وەنیە؟ بەڵێ. مەڕانە یان سنگە شێف؟ ئەمە سنە. باش. گاگاری شتەکانی منە بێ هەمووی کول کردووە. چی چی بووە؟ کول کردووە چەقۆ کول کردووە. بۆ ئاری با شێف. کورە با لە کورە چی 20 ڕۆژ 15 ڕۆژە نەچوین بێ لە هیچ لایەک. ئێ ئەوە هی نێو ئەزای کاک نیاد چی پێڵە لەمە دوا هەر شتێکی وت بۆ تەرجومەکەم شێف ئەڵێ ئەم شێفە هەرچی شتەیە خەتاکان ئەخاتە سەر چواردەورەکەی یعنی ناڵێ خەتای خۆمە فرسەتە ئەڵێ ڕۆژە لە ڕۆژان نەمبینی لێرە خۆی چەقۆیەکی شکاتەوە. فرسەتە کاک نیاد هەرچیت هەیە بیڵێ با ئێمە بیگەیەنین گرنگە face to face نیە یعنی ڕووبەڕوو نین یەکسەر پێی ئەڵێین ئێمە تەرجەمەیەکین بە زمانێکی خۆ دەزانم بە زمانێکی شارانی. خۆ ترش خوێەکەی. ئێ سنگەکە تەختەکەی وانە شێف؟ ئەی ئەو گەنمە شامەیە لە چی لێکەوە دوای وتم تۆ حەز لێتی دە بە تۆ هێناوە حیات چێ شێف ئەوە چیە هەر بەیانی هاتم بە چی دەسم پێکرد لەگەڵ جەناتە؟ وەڵای شەڕە پێ فرۆشتم. با ڕاستیشەکەی نیاد گیان وای پێ وتم. ئەمە زەیتی چی بوو؟ ئەمە زەیتی ئاسایی. زەیتی زەیتی گوڵە بەڕۆژێ. ئارە وەڵا. باش. ئێ ئینجا تۆزە ئاڵات. بیبەری ئین ئاڵەتی ڕەش خوێیە. کەمێک خوێ. دەرمانی مریشک، بەهاراتی مریشک، بەهاراتی بریانی، پاپریکا، شیرین، زەنجەبیلی هاڕاو، سیر، بەڵێ سیری هاڕاو. پیازە. ئەمە پیازە. ئەمە کامیان بوو کاک؟ پیاز. ئەمە پیازی هاڕاو بوو؟ بەڵێ. ئەمە پیازی چ ڕەنگێکە بە هاڕاوی شێف؟ ئەوەی کە هاڕاو وەڵی بە کاک نیهاد بڵێن باشتر لێزانێ. کە تۆ وەڵاممان بەر وازە کاک نیهاد بێنە. کاک نیهاد بێدەنگ بوو تەواو. ئەمە پیازی وشکە. پیازی وشکە؟ ئێ ئاخر چ ڕەنگێک بۆ وشک بۆ تۆ شێف؟ پیازی ئەمە ئەگە کاتێکی زۆر لەم تەخمیرایە باشترە. بەزم ئێمە نیو سەعات دەیهێڵینەوە لە تەخمیرەکەیە. باشە. ئەمە وەکو مریشکەکە. ئەم بەهاراتانەمان تێکرد شێف ئەمڕۆ ستێکی مریشک بە سۆسی لیمۆ ئامادەکە مریشکەکە خوێ ئاڵەتی ڕەش بەهاراتی بریانی زەرد بەهاراتی مریشک پاپریکا زەنجەفیل پیازی هاڕا بەڵێ ئێ دوای ئەوە ئەمە لێ گەڕین چەند ئەمە لێ گەڕین ئەگەر زیاتر بمێنێتەوە خۆشترە بەس ئێمە لەبەر کات نیو سەعات دەهێڵینەوانێ. باشە. پەتاتەش حازرەکەین بۆی. وریا بەدەستێ نەبڕێ تۆزە لێ بۆتەوە شکا فڕێن دوای کاک. شکا بەدەستمانەوە ئەمڕۆش زۆر ڕیاوە. کوڕە ئەی هاوار کاک نیهاد گیان وەڵای پرسیارێکی کرد خۆم لە ڕووم نایە پێو بڵێم. ئادەی. ئەڵێ مە نزیکە لە شاورمەی مریشکە و ستێک و شاورمە زۆر دوورن لە یەکەوە کاک بڵێ نیهاد. باشە دەبڵێ باش. بڵێ باش. بۆ پرسیاری ئەوە پرسیاری خەڵکە قەیچێکە ڕەنگە دە کەسە بێ پرسیارەیە ها وڵی نزیک نییە لێەوە زۆر دووریشن لێکوانێت چکە تۆ پیاز و سیر ئەی لە ئاسارە لەگەڵ باراتی شاڕاستەکرم شتەکان یەک شتە بەس منە ئێستا کە شاری پەتاتەکە بردوێتەوە باشە بە چاقۆ چا پاشێکم تێی نەبوو تێی نەبوو کورە بردوێتی چی چی کێ بردوێتی کێ وەرە من ئاگام لەم شتانە هەر نییە تۆ یخێتە ملی من من ئەم شتی خۆمانمانێ دڵنیای ئەوە تا شێف نا نا بە کەڵک نایە دانێک ترم هەبوو دانێک ترم هەبوو زۆر عەجیب بوو کورە بۆ بە کەڵک نایە ئەتۆ بیێنم پاچی کەم پێی نا نا خۆ ئەزیەت مەیە ئەوە تەواو بوو یەک پەتاتەم ماوە ئێ ئەم پەتاتەی پەتاتەی چی کوڵاویشی لێکەی؟ بۆ حازرەکەی. پەتاتەی کوڵاو شێف شتێک هەیە نازانم بە عەرەبی بە شەمێڵی پێڵن نازانم بە کوردەکەی چییە بە شەمێڵ بە هی نەکرێ بە بە شیر شیر و و پەتاتە ئارد و نا بە شیر بە ئارد پەتاتەش لەگەڵ ئەکرێ زبدە. بە یانی شەمێڵ چییە؟ پەتاتەی تیا نییە؟ نا. بە شەمێڵ چییە؟ ئەوە ماش پەتاتەیە. ئا ماش پەتاتە نەک ڕاستە. بە بە شەمێڵ. شەمێڵ چییە؟ بە شەمێڵ ئەوەیە جاران بەکارهاو بۆ بابەتی لازانیا و کرێمەکان لە جیاتی ئەوەی ئێستا ئەم خەڵتەیە؟ کرێمە بەڵێ بە ئارد دروست دەکرێت لەگەڵ زبدە و شیرە. ئەی تخوا شێف من وەختی خۆی شتێکم دروست دەکرد بەس بیرم چۆتەوە هەستمە کرد پەتاتە پەتاتەکەمە کوڵان دوای ئەوە شیر و کەرە و ئەمانەم تێ کرد وەکو هەویرێکی دا و زۆر خۆش بوو تامی ئەوە چی پێڵەن؟ ئێستا ئێمەش ئەمڕۆ ئەمە وا لێگەین ئەمە کە ئەکوڵێت من بۆم لەگەڵ کرێم و ئەو بابەتانەیە تێکەڵاوێکەین. باش ئەمە بۆ هینەکەیە شێف بۆ ستەیکەکەی بەڵێ بابەسم چی بوو ماش پەتەتە ماش پەتاتە بەڵێ ماش یعنی وەکو خەڵتەیە نا نا هەر لە جادی برنج بەمەوی خوێن نەو بینیوە ئەها پەتاتەی پەتاتەی کوڵاو پەتاتەی کوڵاو دانێن لە تەنیشت ئا برۆکلیەک و پەتاتێکی کوڵاو ئەو ئەوەیە بەڵێ بەڵێ ئێ بەس ئەمە وەکو هەویری لێ دوای وەنیە ئەمە لە کە کوڵا تەواو 20 دەقە لەسەر ئاگر بێ کە کوڵا دوایەوە خاویەکەی نەوانێ لەگەڵ کەرە لەگەڵ کرێمە ئەویش خوێ و بیبەری ڕەشی بۆ زیاکەین لەناو تاوەکە جوان جوان خاو خاوە بێتەوە. خواردوێتی من کردومە لە ماڵەوە. وابزانم تۆزە باش نیم لەگەڵ پەتاتە بینم باش نییە لەگەڵ پەتاتە بۆ پەتاتە بین لەگەڵ پەنیرا بینی نییە لەگەڵ پیاز و سیرا بینی نییە. بەخوا شتێک بڵێم شتێ بڵێم باوەڕەکەی هەمووی چەند ساڵە بێ بامێ خۆم بزانم دوو ساڵ سێ ساڵە بێ وایە ئەویش بە مەرجێک ئاوەکەی خۆم دانەکەی ناخۆم چونکە حەزم لێی نیە بامێ کولەکە باینجان پەتاتە ئەو چوار شلەیە ناخۆم من. جا شێف ئێستا وا بامێ ئێستا تۆ ئەو خەڵکە ئەزان کە حاڵی من چۆنە کە چێژ لێنێم. وەڵایی خوا فرسەتە بە. با قوربان شێف گیان سوپاس. وەڵایی. زۆر گرانە دەردی دڵ جا بۆ سۆسەکە دەردی دڵەکە بۆ سۆسەکە ئەم پیازە چاکەین انی هەمووی نا کام تۆزێکی پیازە؟ ئەمە پیازی چیە؟ ناوەکەی دەرەکەی تۆ ئەمە بێ پیازی بەیابراخ. شارلۆتی پێ وترێ. لەو هینەی خۆی نایەتە خوارە پیازی یاپراخ. کاکە یاپراخ نییە. ئاخە بۆ یاپراخ؟ دەی ئەمە ئەمە یاپراخ نەبێ هیچیە. ها. ئاخە تۆ باش ئەچی بۆ کورد لەوەتی بازاڕی هەیە؟ پیازی یاپراخم بەرێ؟ ئەرە وەڵی هەر چی ئەڵێم هەر پیازی یاپراخمان بەرە بۆ ئەی گەر خوا بچیتە مارکێت دایکم لەگەڵ پیازی ناردوومی یاپراخ هەر پیازی یاپراخ لانە ناردوومی هەر پیازی یاپراخ. وەڵی شێف منیش خۆم نەمبیستبوو ناوی ئەوەیە. خۆ ئێ خۆ جا ئەگەر قەیچێکە ئێمە بە شێوازە زانستیەکەی نازانین ناوی چیە بەخوا وتومانە بچۆ باشە بەلای ئەگەر تۆ سەوزە فرۆشەکان بوزانیە بڵێ پیازی شاڵۆتم بەرێ ئەگەر تۆ ئەڵێ ها. بوزانیە ئەوە چییە من چیمەکە لێرە؟ ئێ ڕاستەکا ئەوە ئیشی خۆیەتی شێف. جوانم وت. باشە شێف یەک پرسیارە لە لێکەم. خزمەتم. تا. یەک پرسیارە لێکەم گیان. ناوی دووەمی ستێک چییە؟ سنگی مریشک. تا. ئایا ناوی دووەمی ستێک چییە؟ یعنی چی ناوی دوو ئەی ناوی دووەمی برنج چییە؟ هەیەتی تۆ دی پێم بڵێ من ناوت پێ چوزانم تۆ بڵێ. لە زان. خۆتۆ نا لە خۆتۆ ما تۆ سەیرکە. کاکە ئێوە ناشێ؟ نایزانین بۆمان ڕێکەنەوە ئەمە پیازی یاپراخە ئەمە هەر پیازی یاپراخ بوو هەر پیازی یاپراخیشە بێت. شێف ئەوان با پێ بڵێن پیازی یاپراخ تۆ کورە من کەیفی خۆیەتی چی پێ ئەڵێ من ناوەکەی پێ ئەڵێم زانستیەکە وەریگر وەریگر وەری نەگرت لەم بەدڵی خۆی دوا شێف تۆ من خوا سەیری بیبی خەمە تێگەیم. سۆشیال میدیاوە خۆشەویستانی سۆشیال میدیا ئەم بەشەمان بۆ بڕن ئادەی کاکە یەکێکتان دەستمان بۆ دانێن ئادەی تخوا دەستم وەرگرن هاوڕێن هاوڕێن دەستم وەرگرن بینەرانی خۆشەویست من لەگەڵ شێف ڕەوشتا لەگەڵ تۆش کێشەی ئەومانە ئێوە پێمان بڵێن ئەمە پیازی یاپراخە یان ناوی تری هەیە یان نیەتی نە ئەمە ئەوە پیازی یاپراخ پیازی نییە شاڵۆتی پێوترێ ئەمە بەڵام پیازی شاڵۆتی ئێمە پێوترێ. کوردمانە بە پیازی یاپراخ ئا، شاڵۆ. خۆی ناوە زانستیەکەی ئەوەیە بەڵام ئێمە ڕەنگە نەمانزانی بێت بە پیازی یاپراخ زۆر بەناوبانگ بوو بێ لای شارت ئێمەوە بێ ئێستا نەشێ؟ لە ئینیش بگەڕێم شالۆت بەڵێ ئێستا لە گوگڵیش ئاگەڕێم تۆ حەزەکەی ئەڵێی چالۆت ئەڵێی شالۆت ئەڵێی شالۆت وەڵای بە لەمەلا ڕەخنە بگرم لە ئیشەکانی منیش. شێف ئەویش کە ئێمەش لەویا کە دانیشین دوو سێ پرسیارمان کرد ڕەخنەمان لێ بگرە. کورە ئاخر لەبەر میوانەکان عەیبە ناگرێ من. ها شێف دۆزیەوە؟ کورە حەیامان چوو. ئێ ناوە ئینگلیزیەکەی شالۆتە. کوردێکی خۆمان ناوی یاپراخ. بەخێر بێی. بەقوربان. بەس ئەزای ئەڵێ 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 ئامۆزای هەر ڕێک بۆ نەسە نووسێتی ئەڵێ ئامۆزای پیازەکانی ترە. ئەو بۆ کاک نیاد ئەو مەعلوماتە بۆ کاک نیاد باشە. ئەڵێ ئامۆزای پیازەکانی ترە و بزانە لە کامیان نزیکترە. چی سیرە تخوا ئاری؟ وەڵی خێزانی سیرن هەمویان خێزانی سەلکە سەلکدارەکانن خێزانی ئەو ئەمانە هەمویان پێڵن خێزانی سەلکدارەکان خوا ڕاستەکەی شێف ئەم ئەڵێ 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 شیرینێکی مەیلە و تیژە. لە تۆ جوانە ئەم شتە بخوێنەرەوانێ بۆی بزانن کە من ڕاستم. وەڵی دانی پێ ئینجا ئەها شێف من قەت قسە لە قسەی جەنابتان ناکەم نا، من لە بەڕاستی خزمەت چونکە جەنابت. ئەزانم تۆ بوەستە کارەکەی خۆتە و بوەستە ها ها شێف چیە جنێ سەی دەسی کەن سەی شێف کەن ئەڵێ شیرینێکەی کاتێک دەرەکەوێ کە لەگەڵ سیرا تێکەڵ بکرێ. ئێ ئەوە نیە ئەویش لەگەڵ سیرا تێکەڵ ها دەکات. ڕێک ئەوەیە باش. کاکە شێف بە بە ئاکادیمی خوێنوێتی ئەم شتانە خۆ لە گیرفانی بەڕوا خۆ نەهاتووە ماڵە وەنیە؟ ئاوێ تۆش ئەرێ بەخوا. خەتای لانێ. قسە کاک ئاری خۆت ڕەخنەمان لێ ئارە وەڵا. کاک نیان دیجا تۆڵە پیازی سوور و سپی فەرقی وەڵای چییە خۆی خەتای ئاری نەبوو شێف با بەڕاستی پێ بڵێم لە گوێمانە کاک نیات هەرەی وت جا ئەمە هەتا بەیانی بچم بۆ مارکێتێ بڵێم پیازی چی؟ شارلۆت؟ شارۆت. شارۆتم بەرێ؟ شارۆت. کەس نازانێت چیە. باشە ئەوە بۆ سەمایە بۆ من تەرتیب ناکەن؟ وەڵای وەڵای خۆی ئەو خەتای زەمانەی ئەمە خەتای کاک میر بوو. با ئەو زەمانەی کاک نیهادم گوێ لێ بێ. با زانیاریکی تریش هەر بۆ کاک نیهاد. دەیڵدی. پیازە سوورەکەی تریش گەورەکە لەگەڵ ئەمەی هەردووکیان پێڵێن شالۆت بەڵام ئەوان شالۆتی سوور ئەمەیان شالۆتی تەبیعیە ئاسایە ئەوە هەر زانیاریکی تریش. ئێ شێف ئەمە پیاز و سیری ئەمە شێوەش پیاز کرد و بۆ چی؟ سیرەکەیە تۆزێک ئەمەنە پیازمان ورد کرد لەگەڵ یەک دەنک سیرە بۆ سۆسی لیمۆکە ئەمە سوورەکەینەوە لە کەرایە کە سوور بوانێ پێویستمان بەم لیمۆ fresh ە بێ کە ئاوی لیمۆکە بگرین و بکرێ ناو تاوەکەوانێ و زیادن دوای یەک تۆز لە توێکڵی لیمۆکەشی تێ بکەین زۆر خۆشە کە ئەمە تۆزە سوور بوونەوە بەیەکەوانێ تۆز کەری بۆ زیاگەی لەگەڵ کرێمە. باش. خوێ و بیبەری ڕەشی بۆ زیاگەین بۆ سۆسەکە. زۆر باشە ئینجا شێف ئێمە ناوبەناو یینەوە لای تۆ باشە تۆ سەرقاڵی ئامادەکاریەکان بە وردە وردە ان شاء اللە. دەستە خۆش بێ دەستت ئازیزان خۆش. ئێمەش دەستیەوە بەردەوامەبین خۆش بێ. لەگەڵتان ساوچانێک وەرەگرین لە دوای ئەو وچانە دەستەکەین بە تەوەر و بابەت و گفتوگۆکانمان بەجێمان مەهێڵن. دێینەوە. خۆشەویستان گەڕاینەوە لاتان لە لای شێف ڕەوشتین ئیتر خواردنەکانی دەستیان کردووە بە وشە وش وشە وشی پێڵن وش ئەوە چی پێڵن ئیتر بەو دەنگەی ئاری ئەو دەنگە ئەو دەنگی کە ئەیڵێ گەشتی بە کوێ وەڵی چی بکەت پەتاتە حازر ئەمە ئەمە سەر چێ تاوەکە شێف یەک ئەمە یەک سۆسی ئەوە لیمۆکەیە سۆسی چی و چی ئادەی دووبارەی کەرەوە بۆمان پیاز و سیرمان سوور کردەوانێ ئێ. پیازی شالۆت پیازی کاک یاپراخ نیهاد پێی بڵێ ماڵە ئا. کە سوور بۆ لە کەرەکەیە ئاوی لیمەمان بۆ زیا کرد دوو باشە. دانە لیمە هەنی ئەڵێم با دوو لیمۆی تۆزێ ساغ ترش بێ تۆزێکی بۆ تێ ناکەین بەسەر نا چاو نا. نایەوێ لەگەڵ ئەوەشا کرێممان تۆزێ بۆ زیا کرد ئەگەر حەزت کرد ڕەنەکەی بگۆڕی ئەتوانی یەک کەوچکی چا خەردەلی خەردەل. تێ بکەی ئەتیادی. باشە ئەمە سۆسەکە. ئەمە سۆسەکە. پەتاتەکە و کوڵان جوان جوان کردت پەتاتەکەمان بە کوڵان. هەویرێک وایە ئەدی بەڵێ. کەوچکێک بەرز کەرەوە با بەس هاوڕێیانمان بەڕاستی بیبینن زۆر جوان دەرچووە ئەدی شێف ڕاگرە تۆزێ ئا. تخۆ کاک نیاد وەری ناگرێ شێف بۆ کاک ڕاگرێ. نیاد. ئەمە لە کەرە ئەچێ ها لە ڕۆنی کوردی ئەچێ واو لێ کردووە لە ڕۆنی کوردی بچێ باش. بەڵێ قوربان. سنگەکەش لە تاوەکایە. ئەوە چی ئەها پێڵێن؟ لەگەڵ لیمۆکایە. ستێکەکە. ستێک. ستێکەکە ئێستا پاش کەمێکی تر من وتومە ناوێکی تری ستێکم پێ بڵێن. ئەگەر منش پێنج شەش ناوم پێ وتی تۆ چیەکەی ئەوکات؟ یەک دەقە. بەو خوا من یەک ناوی تری نازانم. هەر ئەوەم بۆیە وت بۆی ئێوە بگەڕێن و تۆزە search کەن. بگەڕێین؟ tender ی پێڵێن وایە؟ ئەیوە کاک ئاریان چی fillet ی بگەڕێین؟ پێڵێن. نا خێرا tender ئەتوانی. ئەزانی چی تۆ ئەم وتە بە tender کوردی. ئەمە یەک ئەمە دەقە شێف ئەمە ئەو لە وتی بە کوردی. ئەمە لە ئینا دۆزیوەتەوە لە لە ChatGPT ChatGPT بە قورعان. ئاری بەس تۆ وتە بە کوردی ئەوانەی کێڵە هیچی کوردی نا نییە. من هیچیم نا نازانێ بەس ستێک حەزم کرد ئێوە ستێک تۆزە بگەڕێن. کاکە گیان زانی چی بۆ پێڵێن؟ پیازەکەی تۆش کوردی سەیرکە. نەبوو ماڵە. پارچە مریشک. نا نا هەر سەیرکە ئەمە ستێکی مریشک ستێک ئەتوانی بە بڵێی کوردی چییە؟ chicken grill. ئەی chicken جوابی grill چییە؟ کوردییە. نا نا مریشکی grill. ئەی grill نابێ بڵێ کوردی نییە. مریشکی مریشکی تەباخ. مریشکی تەباخ. برژاو. مریشکی تەباخ. مریشکی تاوە. مریشکی برژاو. مریشکی برژان. برژانیش نییە وەڵا هەر غەڵەتە برژانەکەش هەر غەڵەتە. کاکە پارچە مریشکی پێڵێن. ئەها کێشەی پارچە زۆرمان سەگ. زۆرمان هەیە پسپۆڕانی کوردی بەڕاستی گلەیەکمان لە ئێوە هەیە مامۆستایانی بەشی کوردی ئەوانەی پسپۆڕی زمانی کوردین بۆ لیمۆیە و سووریەکەی بەڕاستی نەوە زۆر بەلەزە بەلەزە. هەرچەنە بەڕاستی. debate و کۆنفرانسە بێ سەبارەت بە شێف ئەمە ئاری نزیکبوونەوە لە ستانداری کوردی هێشتا کەمە ئەمە شێف هەموو ئاری ئەو گرفتە. جارە لێرە گژوگیا و ئەوانەی سوورە کردەوە خەریک بوو گەڕ بگرین حەرەکەیەکی لەو شێوازە کرد. ها. ئەمەشمان هەیە با ئەمەشی بۆ ئین. ئا. ئەوە سوتانویەتی بۆیە ئاوی لیمۆکەی بەسەرا. نەمسوتانوە. نا. گوێشی سووکە ها. کاکە هیتفۆنێکی بۆ وەڵای بێنن هیچ نەبێ گوێیەکی شێف ئەگرێ. بۆنی زۆر زۆر خۆش دیارە تەئکیدم تامیشی وایە بینەران ناخۆشین جا ئەتوانن دووبارەی کەنەوە کەرەستەکانیش ئەوەنە قورس نین کە نەبێت بەخوا وەنیە من شێف؟ ئیشی بە ئیشی بەسیتمان بۆ هەڵبژاردوون. ئەمە فەقەت ئا. پەتاتەکەیە وانیە؟ بەڵێ. پەتاتە و کرێم و کەرە. ئێ. هەموو شتە لەگەڵ. بەسیتەکانە بۆمان هەڵبژاردوون یانی باش. شتێکی قورس نییە. شێف ئەمە بەهارات و شت چی تێ کردووە؟ خوێ و ئاڵە بەری ڕەش. خوێ و بێر ڕەش. ئێ. ئێ ئینجا مریشک و شتەکەشی وا ستێکەکەی سوور بووەوە بە زۆر خۆش دیارە. پارچە لیمەمان بۆ داناوە. شێف لەواچێ ڕوبە هەناریشی لەگەڵا دانی زۆر خۆش بێ وانیە؟ ئەوە تێکیە شێف. تێکم ما؟ ئەم ستێکی مریشک بە سۆسی لیمۆ ڕووماناری چۆن تێکێ؟ دایکە ئەم دەستکێشەکە ئەمە بێتێرێ؟ نا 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 شێف بە قوربان. نا. یەعنی بۆ پێشنیارە پێ قبوڵ نیە من ئاخر تێناگەم خۆی من تر شێفم شەڕ نەبینیوە بۆ هەناری بۆ پێشنیاری چیە؟ قبوڵ نی. شێف خۆی تر شەڕ بۆ کاکە هەناری ئەمە ئەمە تۆ ناوی بێ بە دڵی بە دڵی. ئەمە بە بە سۆسی لیمۆیە تۆ ناتوانی بڵێ وەڵا من ڕۆبە هەناری بە شتێکم. سۆسی ڕۆبە هەنار. ئەوە شتێکی ترە ئەوە بڵێ مریشک سۆسی بە ڕۆبە ڕۆبە ئەبێ بە هەنارە دڵی ئەوە نیە؟ میوانەکانێ خواردن بکەی کە مەسەن من ئەم یەمە هەفتەیە خواردنگەکەوە. بێتەوانێ نا ئەوەی تر ئەکەین بە مریشک بە سۆسی ڕۆبە هەنار. تەواو هەفتەی داهاتوو دەتوانی بیکەی بە مریشک بە دۆشاوی تەماتە. ئێ. شێف گیان. بەسێتی. نا کاکە تۆ وازی لێ شێف گیان خۆت ئەزانی. بەس تاوەکەی زۆر جوانە لەناو تاوەکەیا شێف ئەفەرین. وەڵا هەر بژی شێف. قەینا ئەوانەی سور بۆ تۆ دارێکە قەینا وەڵا هەر بژی. بۆنیشی زۆر زۆر خۆشە شێف ئەوە بۆ باسێکی بەهاراتەکان ناکەی تۆی کە مریشکە ئەڵێ تۆ بەسەر پێ چاو. شێف ئەڵێ خۆش کرد. پەنجەیەکی ئەڵێ پەنجەیەکی خەرە سەر ئەگەر چووە ناوەوە مەعنای پێگەیشتووە شتی وا هەیە؟ خۆی ئەو مەسەلانە ئاوا حساب ئەکرێ. یانی چی؟ ئەوە medium و rare و medium rare و well done و بەم شێوەیە حازر ئەکرێ. ساڵە بە کوردی تۆ بەمە بیڵێ. نازانم بە کوردی. بڵێ پلە یەک و پلە دوو پلە سێ پلە چوار و پلە پێنج خۆ نەجات بە. ئەی هاوار شێف وەڵایی. ئەمە ئەوەیە کە سیر و هینەکەی تایە وانیە؟ سیر و چی؟ پیازی یاپراخ. شالۆت. هەر پیازی ئاوە دوای کاک لە بەشی نیازی سۆشیال لەمەو میدیاوە دوا تۆ دانی. چی بۆ مارکێت و شت مەڵێ پیازی دۆڵمە و پیازی ئەو لە یاپراخ. مارکێت پیاز ناکڕێ بەناوی ئینەوە قسە مەکە بەناوی نارە کاکە ناوی دۆم کاک سێمی ستیک نیاز چیە زەحمەت نەبێ. دەست خۆش. ترشەکەی خۆشە باشە. ئادی ناوی دۆم و سێمی ستیک چیە؟ ئەتوانی بڵێی نا نەک ناوی ئەتوانی جێگرەوەی دابنێی بۆی. جێگرەوەکەی چیە؟ تێندەرەکەم گرێڵ تەواوە. grill chicken. grill chicken. chicken grill. chicken ئەوە grill. کوردی ئێ نییە. تۆ ئەی بۆسە تێ بۆ قەینا ناو بە ئینگلیزیش بێ. جێگرەوە. ئێ tender یش breast ئەکرێت. بەر هەیە زۆر breast یشی خۆشە پێ شێف. وترێ. breast breast chicken سنگەکە. سنگی مریشکە. سنگی مریشکە ئێ breast chicken. بەس بە جدی ئەو سۆسە زۆر خۆشە. ئەی لفێتی پێڵەن چی؟ fillet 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 جوانترە بۆ ماسی. بۆ ماسی؟ بەڵێ. بۆ مریشک بەکار نایە؟ نا ئەوە بە ئەم جارە کە لە لە ChatGPT گوگڵا پرسیم پرسی دا من لە ChatGPT ناپرسم. ئێ گوگڵ بۆ نمونە بڵێ بە تەنیا بەس بۆ ستێکی مریشک پێم بڵێ. ئێستا بۆ گۆشت توانی بڵێ tenderloin ئەمە وەڵای ئەبێ فەرقی لێی ستێکەکە پرسم من فەرق شێف. ئەکات. با بزانم. نوعی ستێکە فەرق ئەکات. tenderloin جیایە، بزانم ribeye جیایە، ChatGPT T-bone جیایە، ستێکی ئاسایی جیایە، تۆماهاوک جیایە. باش تەواو خواردنەکە؟ خواردنەکە بەڵێ تەواو. چی بکەین بیخۆین؟ ئەی نایخۆی؟ باش. بەستە بە چەقۆ ئەمە بەم چەقۆیە بیبڕە. ئێوە تۆزە بێ ئاویشی پیاکەین تازە ئەگەری بۆتە شۆ. ئێ بەس تامی ئەو ئەمە سۆسە زۆر زۆر خواردنی خۆش بوو ئەمڕۆیە شێف. خۆشەویستان. دەست خۆش. تۆزێک بیخولێنمەوە. خەلەلی هەیە با چاشکەین. کاک نیان نا بابە ئەها شێف. چەند جوانە. خواردنەکانی تۆ کوا؟ ئەی باشە شێف یەک پرسیارم ئا خەریک بڵام تۆ گوێزەری شێنا بەوە بۆ چی بوو؟ وەڵا هەر بۆ بۆ کامە؟ هەر بۆ ئەی کوا خۆی چی لەسەر نییە؟ ئەوە نییە وام لێ کرد کە هەموو بینەکانی دیوەکانی خواردنەکە و دەرکەوێت شێف دوای سەیری کەرەوە باشە سپاس دەکەم. لە یوتیوبی کوردسات دەیلی بینەرانی خۆشەویست ئەوەی کە ئەیەوێ بزانێ ئەم خواردنە چۆن دروست کراوە ئەتوانن لە channel ی یوتیوبی کوردسات دەیلی بینەر بن بەم جۆرە ئەزانن کە ئەم خواردنی ستێکی مریشک بە سۆسی سیر و لیمۆ. بە سۆسی سیر و لیمۆ نا مریشک بە سۆسی لیمۆ ستێکی مریشک بە سۆسی لیمۆ. لیمۆ سیرێکیش تیا بوو فەرموو. دەی فەرموو تاقی توانی کەرەوە. نۆشی کەیت و باش جا با شتێک لەسەر چەقۆ و چەتاڵ بڵێین. تۆش ئاری تۆ هەر ها؟ شتێک لەبەر دەستا بێ قسە قسەی لەسەرەکەی ئاخر باسی وا قسەی کاڵە کەم من قسە قەت لە گیرفانی خۆم زۆر کەمەی کەم یعنی ئەو تەبعەم هەیە تۆزێ ئەوم ئەگەر عادەتەن ئەگەر ئەخۆی زۆر ئاسایە بە دەستی چەپ بخۆی ئەگەر لە بواری ئەتەکێتا قسە بکەی باشە یا بەدەست تۆ کامەی ڕاستەی چەپەی هەر کامێکیانی کێشەی نییە یعنی ئەمە ئەمە لە کوێ زیاتر ئیعتیباری بۆ کرێت لە ڕیستۆرانتە ئیتاڵیەکان ئەوانی کە بچووکترین زانیاری حسابی بۆ ئەکرێ بەڵام چەقۆ ئەگەر چەپە بی بە چەپە بیبڕی هەر موشکیلەی نیە بە ڕاستە بیبڕی هەر موشکیلی نیە بەڵام ئەوەی کە زیاتر زۆر زۆر ستاندارە زۆر جار ئەڵێن بە چەپە چەتاڵ ئەگیرێ وا ئەڵێن. تۆ بۆ خۆو چۆن پێو قسەکان خورا تەواو بیخۆ. کە ئاری چونکە ئەمە زۆر خۆشە من با چۆن پێو خورا بیخۆ گرنگە بچێ بە ناو شێف دەمم. جا کاک بەڕاستی ئاری. زۆر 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 خۆشە ئینجا نۆشی لای گیانە هەمووی بێ. خۆشترە زانی چیە مریشکەکە تامی ئەو لیمۆی کردوە کە لەگەڵیا سورە ئاخ کردۆتەوە. بۆیە چونکە شێف ئینجا ئەما بێ ئەوە بیکەی بە زۆر پەتاتەکەوە زۆر یان بە جیا خۆشە. بە دڵی پەتاتەکە؟ تۆیە جا کاک ئاری بۆ بۆی بینەران بزانن سۆسەکە چۆن حازر بووە ئەم کەوچکە کە بەدەستیانەوەیە توان بیکەنە ناو سۆسەکەوانێ ئاواشی لێ بکەن ئەگەر ئەم دوو بەشە جیا بووانێ تێکەڵاوی یەک نەبوو سۆسەکەت حازرە ها وەکو ئەمە چۆن وەڵا جیامان شێف کردەوە زۆر تێکەڵاویش زۆر نەبوو بەلەزەتە یانی بەڕاستی بەم ستێکی شێوەیە. مریشکەکە و با بڵێن سنگەکە و زۆر زۆر خۆشە شێف بەڕان ناکرێ ئەوە ئەکرێت وانیە؟ بۆ ناکرێ شت نییە نەکرێ وا چونکە خواردن ڕۆ بە هەنارەکەی بەحرە منیش ئەکرا بەڵێ ئەکرێ ئێستا من لە بەس تۆ لێو مەتعەم کردم بە هەڵە هەر نەمێرا قسە نا بکەم من لەسەر. لای خۆم ئۆردەرێکم هەیە ئایتمێکم هەیە بە ڕۆ بە هەنارە مریشکەکە سوورە بێتەوە بە ڕۆ بە هەنار ئەمە مریشکە توانین سوورکەیتوانێ لە جیاتی ئەم سۆسە سۆسی سۆیا سۆس بەکاربێنی. بەس بەڕاستی زۆر زۆر ناسکە یانی هەستەکەی هەر زۆر ئاڵێ خۆشە. بۆ بە لقم لقم. ڕێک بۆ بە لقم یانی ئەوەنە ناسکە حەزەکەی وەڵایی هەر حەزەکەی هیوادارم بیخۆی. دووبارە و سێبارەی کەینەوە لە ماڵەوە شێف من خۆم ئەم جۆرە ستێکە دروست ئەکەم بەس بەخوا بەقەدەر ئەوی تۆ خۆش نییە ئیشەڵا لەم وەنی وەرە ئاری زۆر بەلەزەت خۆشە دەرەچی. زۆر تایبەتە و با قابێکتر حازر کەین بۆ تۆزە لە پەتاتەکەش بخۆ بزانە ئەڵێ من چی خواردم پلانە خواردە؟ ئا زۆر زۆر خۆش بوو پەتاتەکەشی تام تامی ئەم سۆسەی ئێستایان چی بوو بۆ فەرقی هەبوو؟ ئەی نازانم تازە سۆسەکەی تێکردەوە شێف. نەوە تۆزە زیاترم تۆزێک کرێماوی ترم کرد. ئا ئەمە خۆشتر بوو کرێماوی تر بوو. بەچی بێگەنی پارچەیەکی بڕی بوو ویستی بۆ خۆی بخوا من ڕێک چەتاڵەکە خستە ناو چەتاڵەکەی نۆشێ وەڵای ئەرێ شتی وا کە هیچمان سەیرە پێ بەڕاستی. ناگەلێ کاک هەریە. نەوەڵڵا خۆ چی بکەین. شێف گیان بەخوا من خۆم لە خۆشم تێناگەم تۆ چۆن لە من تێگەی بەڕاستی زۆر زۆر بەلەزەتە شێف دەستت خۆش بێ هیوادارین فریاشەکەون ئەم خواردنە بە گشتی چەند دەقەی پێچە شێف یانی ئەگەر یەکێک لە ئەو ئەوە شێف لە خۆی خاوە ئێوە خاوی تیا کرد. من وەڵا وەڵا زۆر خاوە خاوم تیا کرد تۆزێ یعنی ڕەنگە بە هەمووی نیو کاتژمێرێکی بێ هەر وا ئەونەی نیە نیو پێچ کاتژمێرێکی ئەگەر بێ تۆ بتەوێ مریشەکەت خۆشتر بێ زیاتر لە تەخمیرا بێ زیاتری پێچێ. واتە لە ئێستاوە توانی بۆ نیوەڕۆ ئەمە بکەیتە خواردنێکی تایبەتی خۆت و هەر ئاواش بیخۆ باوەڕکە هەندێک کاه و دڵی مێردەکە سەڵاتەشی لە خۆ لەگەڵا دانی و ڕاستەکی خۆش بکەی بڵێی دڵی خواردنی تازەم بۆ دروست دڵی کردی. ژنەکەو لە خۆت خۆش بکەی توای پیاوانی دروستی کەن نەک تەنها ژنان تێگەی لەبەرئەوەی من نوێنەری هەردووکیانیم لێرە نەک من ڕاستە لە لە تەوەری تەندروستیەکە تۆزە نوێنەری پیاوان بووم جا گلەییەکەی لای من ئەڵێی نانم نایەتێ و من ئەماڵێ ڕاستەکەی بەخوا وەڵای شێف بۆ نەبێ وەسفی خۆمەکەم لە هەموو شتێ بترسم بەس لە خواردن دروستکردن ناترسم لە یەک شتە ترسێ زۆر ئازام لە چێژ دروستکردن تەنها لە یەک شتە ترسێ وەڵا لە دوو شت لە ئاری زۆرە ترسم بەس نا نا لە پشیلە زیاترە ترسی لە ئاری ئەمە یەک لە پشیلە ترسی و کفتەش تۆ لێ ترسێ شێف ئەزانی بۆ خۆم من فێری نایخۆم کفتە لەبەرەوە. ناکەم ئاری نایخوای تر منیش هەر کاتێ حەزم لێ بێ لای دایکمی خۆم دایکم تەمەنی درێژ بێ و جارجار دروستی ئامین کات ئینشاڵڵا. هەیە لەگەڵ دایکی هەموو لایەکە بەشیان لە ساغ. ماڵی ئەوانە ئەیخۆم. تەواو دەست خۆش شتێکی باشەکەی ئەم جارە بەشی ئێمەش بێنە لەو کفتەیە. شێف سەرهەر با بە چاوم. خێرایی بەس پێمان بڵێ سنگی بەڵێ. مریشکەکەی تەخت کرد یعنی تەختە ئاوا کرد. تەختی بڕیمان کرد ئەو شوێنە زیانی کە بە کەڵک نایە چەق و شتی تیا فڕەمان ناوە ئەوی تریمان بەکارێ ناوەتوانێ. ئێ با خۆ شێف باسی دەرمانی ئەزانی چی مریشک تێ کردووە. ئەخە بۆ بزانین هەندێک بەهاراتەکە پێش. کەمێک زەیتمان بەکارهێنا لەگەڵ بەهاراتی مریشک بەهاراتی بریانی زەرد بیبەری ڕەش خوێ زەنجەبیل پیازی وشک پیازی وشک پاپریکای پیازی سوور وشکی چڕانیە؟ قاوەیی. ئەمە تێکەڵی کرد و جوان جوان مایەوە و دوای سووری کردەوە بەڵێ. لەناو ئەو تاوەیە لەگەڵ گەنمەشامیەکە و لیمۆی کرد بەسەریا و نازانم لە بەهاراتی تری کاتی پێوە کرد یان نا. نا غەشم نەکردووە. نەتکرد. لە کاتی سوورکردنەوەی مریشکەکەیە کە مریشکەکەمان دانابوو یەک پارچە لیمۆ لەسەر مریشکەکە دانرابوو ئا تامی بۆی زۆر تامی خۆش وەرگرێ و کردووە. لەگەڵ سۆسەکە یەک ئەوتا ئەم بگرنەوانێ. پارچە لیمۆیانە. وا. بەڵێ. پەتاتەکەی کوڵان. 20 خولەک پەتاتەکەمان کوڵانەوە. دوای ئەوەی کە تەواو بوو لە کوڵان دەرمان کرد و ئاوەکەیمان ڕشت و کردمانە ناو مەنجەڵەکەی خۆی کەرەمان بەکارهێنا لەگەڵ کرێمە خوێ بیبەری ڕەش. خوێ بیبەری ڕەش. بەم جۆرە خواردنی ئەمڕۆ پێگەیوە و زۆر ئەی زۆر سۆسەکە باس بەلەزەت و نەکەین؟ سۆسەکەمان باس سۆسەکە نەکەین؟ خۆی لامە ئا با با مهمترە. با لە ڕاستەکەی مەوزوعەکەیە. چۆن؟ ڕاستەکەی. پیازی شاڵۆتمان هێنا. پیازی یاپراخ ئێ لەگەڵ سیرە باشە. سوورمان کردەوە بە کەرە دوای ئەوەی کە سوور بووانە کەرێکی باشمان بۆ بەکارهێناوە لەگەڵ دوو پارچە لیمۆی ئاوانی چواری ئاوا بڵێین باشە. دوانی ساخ تا دوو لیمۆی ساخ. بەڵێ گوشیمان تەناو و تاوەکەوانێ یەک سی سانیە قوڵپێکی یاوە ئینجا کرێممان بۆ زیاد کردووە. تۆکڵەی لیمۆکەش تێکردووە نیە؟ بەڵێ تۆکڵی لیمۆشمان تێکردووە. ئێ. یاخوا دەستت خۆش بەم بێ. شێوەیە چاوە خۆش بێ کۆتاییمان شێف. بە بەرنامەکەی ئەمڕۆمان هێنا و ئێمەش خواردمان دەستتان و خۆش بێ. زۆر دەستت زۆر خۆش خۆش بێ. بوو دەستت خۆش زۆر بێ. زۆر بەتام بوو شێف ماندوو نەبی دەستی هیوادارین خۆش بێ. بینەرانی ئازیز بتوانن لە ماڵەوە دووبارەی کەنەوە ئەگەر ئەتانەوێ هەنگاوەکانی جارێک تر سێر کەنەوە لە یوتیوبی کورسات دەیلی ئەتوانن بینەر بن و ئەمە جارێک تر حەزیش سێری کەنەوە. حەزیش کرا ئەتوانن ئەمە بکەنە فڕنەوانێ سۆسەکەی بەجیا بە حازر کرد. ئەها ئەوەش تا ئەبێ بە فڕنیش ئەبێ. زۆر چاک بە دەست ڕان خۆش بە بێ. سن بە قەفەزە بە هەر چێ بێ ئاسایی. هەر بژی شێف دووبارە دەستت خۆش بێ دەستی دەستت سوپاس خۆش بۆ بێ تۆ. شێف چاوەکەم سوپاس بۆ سوپاس. زانیارەکانت سوپاس بۆ ئەم خواردنە خۆشانە ئێوەش چاوی. هیوادارین لە ماڵەوە بتوانن دروستی بکەنەوە خەریک بوو من کێشەیەکی گەورەش بنێمەوە هەتا کێشە گەورەکە نانینەوە ئێمە ئەمڕۆ هیچمان نەماوە بە هیوای ئەوەی سفرە و ماڵەکانتان هەمیشە ڕازاوە بێت سبەینێ بە کۆمەڵێک بابەتی ترەوە هاوڕێیانمان پێتان ئەگەنەوە شاد و کامەران. هەینیەکی خۆش بۆ هەموو لایەکتان و هەر شاد بن.